کارەساتە لە نزیک ناوچەی نیشتە جێبوون و ناوچەیەکی شارستانی بێ هیچ بەهانەیەک و بێ هیچ بەهایەکی ئەخلاقی دوور لە هیچ پرەنسیبێکی مرۆڤایەتی بردومانی ناوچە ئەو ناوچانە بگرێت کە دانیشتوانی سڤیلی تێدایە کە بێگومان ئەوە خەونێکی گەورەی دەوڵەتی فاشستی تورکە کە دووبارە ژیانەوە ئیمپراتۆریەتی تورکیایە جا ئەو دەوڵەتە لە کوردستان بێ لە لیبیا بێت لە هەر شوێنێک بێ ئەوە دوژمنی مرۆڤایەتی دوژمنی ئیرادەی سربەخۆوە دوژمنی ئازادیە کە ئەو گرفتێکی گەورەیە بۆ باشوور و بە هەم بۆ هەموو کوردێک گرفتێکی گەورەیە کە بەداخەوە ئێستا هەم شەقامی کوردی و هەم حکوومەتی ناوەندی عێراق و هەم حکوومەتی هەرێمیش هیچ هەڵوێستێکی جدی وەرنەگرتەوە وەکو دامەزراوەیەکی حکومی هەرێمی کوردستان و پەرلەمان هیچ هەڵوێستێکی نییە بەداخەوە جێگای داخە بە هەمان شێوە شەقام و گەلیش هیچ هەڵوێستێکی جدیان وەرنەگرتووە و لەم دوانەشدا بردومانکردنی کەمپی مەخمور کە دوور لە بەهایەکی ئەخلاقی دوور لە هەموو پرەنسیبەکانی مرۆڤایەتی بردومان دەکرێت یوێن بەڵێنی پێدان کە ناوچەیەکی ئارامیان بۆ دروستکە بەڵام ئەوتا لێرەدا یوێن هیچ هەڵوێستێکی جدی وەرنەگرتەوە کە خۆشی بەڵێنی پێداوە کە ئەو ناوچەی دوور بێت لە هێرشی جەنگیەکان و دوور بێت لە هەموو پەلاماردانێک لە ڕێگای حیزبەکانی کە کار بۆ تورکیا دەکەن گەماروەیەکیان خراوەتە سەرێکە خۆراکی باشیان پێناگا کە پێداویستی پزیشکیان پێناگا وەکو سزنێک مامەڵان لەگەڵ دەکەم بەداخەوە یانی جێگای داخە حیزبێکی کوردی هاوکاری حکوومەتێکی تورکی دەرەوەکە بۆ بە کوژدانی هاوڵاتیانی خۆی کە لە خوێن و گیان و زمان و نەتەوەی خۆنی پێویست حکوومەتی هەرێم هەڵوێستی جدی وەربگرێ بەڵام ڕۆژێک دیانی مێژوو ئەوانە دەنووسێتەوە کە بۆچی لە بەرامبەر هێزێکی دڕندەی وەکو تورکیا تەنانەت ئامادە نەبوو لێدوانێکیشدا بۆیە ینی پێویستە خەڵک خۆی هۆشیار بێتەوە و خەڵک خۆی ناڕزاتی کە چیکە ئەم بێدەنگی حکوومەت مای قبولکردن نەبێ پێویستە خەڵک خۆی هەڵوێست وەربگرێ و خەڵک خۆی ناڕزاتی دەربڕێ و لەو دامەزراوە حکومی کە پێڵە حکوومەتی هەرێمی کوردستان چیتر نەبێتە سێبەرێک بۆ دەوڵەت و ئامانجەکانی تورکیا هێرشی داگیرکێری تورکیا بۆ سەر کەمپی مەخمور و شنگال هیچ هێرشێکی سەربازی نیە هێرشەکە لە یاساکانی شەڕ بەدەرە چونکە لەو هێرشدا هێرش ناکە سەر ناوچەیەکی سەربازی هێرش کراوەتە سەر خەڵکی سیڤیل منداڵ و پیر و نەخۆش لەو هێرشاندا شەهید دەکرێت تەنانەت خەستەخانەکانی شنگال بلەیج ئەوەیەکی سەربازیدا نەبووە هێرش بکرێتە سەر نەخۆشخانەکان لەبەری نەخۆشخانەکان شوێنی چارەسەرکردن شوێنی سەر بە هیچ لایەنێک نییە ئەو پەرە ڕسوایە بە حکوومەتی هەرێمی کوردستان کە بێدەنگ بکە لە هەمان کاتا خەڵکەکەی لەوێدا دەکوژرێت هێرش کراوەتە سەر خاکەکەی سنووری بەزێنراوە بەڵام لە هەمان کاتا بێدەنگی هەڵبژاردووە بە هەمان شێوە بۆ حکوومەتی عێراقیش کە خۆی بە دەوڵەتی ناوان دەزانێ و خۆی لە ساحەکەدا بەخسی خۆ دەسەڵاتی هەیە بەڵام لە هەمان کاداویش هەر بێدەنگە بەرامبەر ئەو هێرشانە پێویستە خەڵک بێتە دەنگ چونکە سپێنی هێرش دەکرێتە سەر ئەوان زۆر ئاساییش سپێنی هێرش دەکرێتە سەر تۆ گەر تۆ ئێستا هیچ دەنگ و بەرەنگاریەکت نەبێ بۆ ئەو هێرشانە سپێنە کەسیش نابێ بەرگری لە تۆ کات و بێت پارێزگاری لە تۆ کاتەوە کات ڕێکەوتنێکی ژێربەژێر هەبێت چونکە لە پێشینەش شتێکی نامۆ نییە پێشترش شتان ڕۆیان داوە خاکفرۆشی ڕووی داوە یوێنیش سەر بە دەسەڵاتی سەرمایهداریە کەەوەی شەر پشگیری دەوڵەتی تورکیا دەکات دەوڵەتی تورکیا شەر سیستەمێکی سەرمایهداریە زۆر ئاساییەکە ڕێکەوتنێکی ژێربەژێرە بێت چونکە لە پێشینەش ئەو ڕێکەوتنانە کراوە و خەڵک ئاوایی بە کوژدراوە ئامانجەکانی تورکیا ڕوون ئاشکرایە کە لە ناوبردننی کووردا هێرشەکانی تورکیا ئەو ماوەیە بە تایبەتی ئەو ساڵ ئەوەندەی خەڵکی سیڤیل بەرکەوتەوە ئەوەندە خەڵکی سەربازی بەرنەکەوتەوە لە بەتایبەتی کە نمونەیەکی زۆر ڕوون ئاشکرا بوو کە لەو مانگەی پێشودا ڕوویدا ئەوی هێرشەکانی سەر شنگال بوو کە تەنها خەڵکی سیڤیل بەرکەوتو لە خەستەخانەکاندا داواکاریم لە حکوومەتی هەرێمی کوردستان و هاوڵاتیانەوەیە حکوومەتی هەرێمی کوردستان نەک بڵێ وەک داواکارێکە داواکاری پێشکەشی بکەم بەڵکو ئەرکە لەسەری کە خەڵکی خۆی و خاکی خۆی بپارێزێ و هەروەها بە هەمان شێوەش لەسەر خەڵکی کوردستان ئەرکە کە بەهانای هاونیشتیمانی و هاوزمان و هاوخوێنەکانی خۆیەوە بچێت